کۆپیکردن، cut کردن، format painter لەگەل clipboard لە بەرنامەی Word چین و چۆن بەکارمان دێت؟ لەگەرمان بێن با لۆتان ڕوون کەینەوە. پێش هەموو شتێک تکایە لایکمان بکەن با ئێمەش بە ئینرژیەکی باش بچین سەر ئەو بابەتەوە لۆتان باسی بکەین. با بڕۆین. لەناو بەرنامەی Word بەشێکمان هەیە بە ناوی copy، cut، format painter لەگەڵ clipboard کە هەموو ئەوانە بەشەکن لە مەجموعەی clipboard. بەشێکی زۆر ئاسانە زۆر بەکارمان دێ با لۆتان ڕوونکەینەوە چۆن بەکارمان دێ. هەندێک کات هەیە لەناو بەرنامەی Word شتێکمان هەیە دەمانوێت لە جێگای دیش بەکاری بینین لۆ نمونە ئێمە لێرە نووسیتمان subscribe بکەن دەمانێت ئەو subscribe بکەنەوە لێ جێگای دی وەکو ئێرەش بەکاربینین پێویست ناکا بین لێرە دووبارە بینوسین و هەمان font و هەمان ستایلەکانی بدەین بە ئاسانی دەتوانین کۆپیکەن لە کۆپیکردن زۆر بە ئاسانی دەتوانین کلیکی لە تەنیشتی کلیک دەکەین بە کلیککردن و ڕاکێشانی ماوس select ی دەکەین کە select مان کرد کلیکی ڕاست لێ دێن بە کلیک کە پاش کلیکی ڕاست دەتوان لێرە کۆپی بکەین با لۆتان زوومی کەم دەتوان لێرە کۆپی لێ بدەن یاخۆد بێنە سەر menu ی home لە menu ی home بەشی clipboard مان هەیە لە بەشی clipboard پاش select کردنی شتەکە دەتوانن بێن ئێرە کۆپی لێ بدەن یاخود دەتوانم بە ڕێگایەکی زۆر ئاسانتر کە خۆم زۆر بەکاری دێنم بە ڕێگای shortcut ەکانی کیبۆرد بە دوگمەکانی control C کۆپی بکەن لەسەر کیبۆرد دوگمەی کۆنترۆل دەستان لەسەر پەنجەتان لەسەر دوگمەی کۆنترۆل دادن ئینجا دوگمەی C کە دوگمەی control C مان لێدا ئەو text ە ئەو بەشە کە select مان کردە کۆپی دەبی پاش کۆپی کردنی دەمانەوێت بین لێرە paste ی بکەن کە لۆ paste کردنیش لێرە کلیکی ڕاست لێ دەدەی دەتوان لێرە paste ی بکەی یاخود لێرە دیسان لە بەشی لە menu ی لە menu ی home بەشی کیبۆرد دەتوانین paste ی لێ بدەن کە paste ی لێ دەی دەبینین هەر چەندجار paste ی بکەیت بە هەمان ئەندازە دێتە ئێرە یاخود ڕێگایەکی ئاسانتر هەروەکو جارێکی دی ڕێگای کیبۆرد shortcut ەکانی کیبۆردمان هەیە control V control V لە هەمووی ئاسانتر و بەدەستە با بچین سەر cut cut یش باس بکەین ئەوە کۆپی و باسمان کرد با بچین سەر cut کۆپی هەندێک وردەکاری دیکە هەیە کە لێرە ئەگەر تەماشا بکەن لە کلیکی ڕاست ئەو بەشانە هەیە کە ئێستا لەتان باس دەکەم بەجار باسی cut تان لۆ بکەم بزان cut کردن چییە بەو شتە زیادەکان لابدین لێرە cut کردن چییە؟ هەندێک کات هەیە شتێکمان نووسیە شتێکمان حاضر کردێ لێرە دەمانەوێ بیگوازن لۆ جێگایەکی دیکە دەمانێت دەبینی جێکەی گونجاو نییە لۆ بەشێکی دیکە باشترە ئەو کاتە دێین لۆ نمونامە دەمانەوێت ئەو subscribe ە لێرە لای بدەین بهین و لێرە دابنن یعنی لێرە نەمینێت بێتە ئێرە لە کرداری کۆپی ئەو بەشە کە کۆپیمان دەکرد لە جێگای خۆی دەماوە هیچ دەستکاری نەدەکرد لە جێگای خۆی دەماوە نوسخەیەکی زیادە لەوە دروست دەکرا کۆپی دەکرا دەمانبرد ئەو جێکی حەزمان لێ بوو بەڵام لە cut کردن ئەو subscribe ە لێرە نامینێت دەگوازرێتەوە لێرە هەلی دەگرین دەیبین لە جێگەشکە دادن ئەوە پێ دەڵێن کرداری cut کردن select ی دەکەین بە کلیککردن ڕاکێشانی ماوس یان دەتوانین دووجار لەسەری کلیک بکەیت بە double click کە select مان کرد توانین کلیکی ڕاست بکەین لێرە cut ی لێ بدەین یان وەکو جارێکی دیکە دەتوانین ئەلێرە لە بەشی لە menu ی home لە بەشی clipboard cut ی لێ بدەیت یان لە هەمووی ئاسانتر ئەو ڕێگایەکی خۆم بەکاری دێنم بە control X لە بە shortcut ەکانی کیبۆرد بە control X دەتوانین cut ی بکەن کە cut مان کرد هەروەک دەبین لێرە وشەی subscribe لێرە نەما هەڵمان گرت دەمانوێت لۆ نمونە لێرە paste ی کەن paste کردنیش بە هەمان شێوەیەکی پێشتر باسمان کرد دەتوان بە control V بە shortcut ەکان paste ی بکەین یا لێرە paste ی بکەین یان لە menu ی home لە بەشی clipboard paste ی بکەین کلیکی ڕاستەکەین paste ئەوە جیاوازیەکەی کۆپی و cut بوو تەماشەمان کرد لە کۆپیکردن نووسراوەکەمان لە جێگای خۆی دەماوە نوسخەیەکمان لێ کۆپی دەکرد دەمان هیناو ئێرە بەڵام لە cut کردن ئەو بەشەکە cut ی دەکەین لە جێگای خۆی نامینێتەوە دەیگوازنەوە هەلی دەگرین دەیگوازن دەیبینە جێگایەکی تازە ئەوە کرداری کۆپی و cut بوو. لەگە جیاوازیکەن بەڵام بە تۆزێک بە وردە بچین باسی کۆپیەکەی بکەین ئەو بەشانەی کە لە ناو کۆپیکردن هەبوو لە کلیکی ڕاست کە تەماشا بکەن لێرە چار بەشمان هەیە لە کۆپیکردن با control Z لێدەم بگەرێنەوە هەنگاوە چەند هەنگاوە پاشتر تەماشا بکەن ئێستا لێرە ئەگەر ئەو وشەیە کۆپی بکەین کۆپیمان کرد کلیک ڕاست کۆپی یان control C یان دەتوان لێرە لە menu ی home بەشی clipboard کۆپی بکەین ئەو کاتێک کە کلیکی ڕاستی لێ دەدەی یان دێ لە بەشی paste ی ئێرە ئەو سەهمە دەکەیەوە لێرەش هەمان بەشانە هەیە لێرە چار اختیارمان هەیە ئەو وشەمان کۆپی کرد لێرە چار اختیارمان هەیە اختیاری یەکەم keep source formatting هەیە keep source formatting بەو معنایە ئەو وشەیە کە کۆپیمان کردێ وەکو خۆی بە هەمان ستایلێکی خۆی مەبەستمان لە ستایل چییە؟ جۆری فۆنتە سایزی فۆنتە ڕەنگەکەی و هەموو شتەکانی کە هەیە italic بوون مایل بوون underline خەتی لە ژێرەوە هەیە هەرچی ستایلێکە وەکو خۆی هەری دەگری لێرە لۆمان کۆپی دەکە بەبێ هیچ دەستکاری کردنێک وەکو خۆی نسخەیمان لۆ کۆپی دەکا ئەگەر keep source formatting لێدەین وەکو خۆی کۆپی دەکا بەڵام ئەگەر بێت و اختیاری دووەم لێ بدەی لۆ نمونە بە تەماشا بکەین لێرە وشەی بابرەی ئەو بەشەی subscribe بکەین ئێمە ڕەنگەکەمان بە ڕەنگی سوور نووسیتمان بە ڕەنگی سوور نووسیتمان دەمانوێت underline ی کەین خەتێک هاتە ژێرۆ italic ی دەکەین مایلی دەکەین هەروە bold ی دەکەین کە bold مان کرد لێرە کۆپی دەکەی کۆپی دەکەی کە هینامانە ئێرە کە دەمانوێت لێرە paste ی بکەی ئەگەر تەماشا بکەن merge formatting دێ چی دەکات merge formatting بە معنای لێکدانەوەی قالبەکانە merge formatting معنای لێکدانەوەی قالبەکان واتە دێت لێرە هەندێک لە هەندێک لە تایبەتمەندیەکانی هەیکەلەکەمان لۆ هەردەگری و کۆپی دەکات بەڵام شتەکانی دیکەمان لۆ وەرناگرێت لۆ نمونەگە تەماشا بکەم با کۆپیکەم با جوانتر لەتان ڕوونی کەمەوە ئەگەر تەماشا بکەن لێرە ئەو نووسراوەیەما bold بوو ئەگەر تەماشای ئێرە بکەن لێرە bold مان کردبوو italic مان کرد مایلمان کرد بوو هەروە underline مان کرد بوو ئەگەر تەماشای ئێرە بکەن subscribe بکەن بە هەمان شێوە bold ە italic ە underline ە بەڵام تەنها bold italic underline ەکەی لێرە وەرگتووە بە نسبەتی فۆنتەکە و شتەکانی دیکە بەشەکانی دیکەی هەیکەلەکەی ستایلەکەی لێرە وەرنەگرتیە کەواتە دێ قالبەکان لێک دەداتەوە وەکو خۆی نانی بەشێک لە قالبەکانمان لۆ کۆپی دەکە بەشەکەی دیمان لۆ وەرناگرێت با بچین سەر بەشی بەشەکەی دیکەی کۆپی بەشەکەی دیکە کۆپیمان باش هەروەکو خۆی لێ بکەین کۆپی دەکەین دمانو لێرە ئەو اختیارەمان هەیە picture picture نووسراوەکەمان وەکو خۆی کۆپی دەکات بەبێ هیچ دەستکارێک بەڵام بە شێوەی وێنە بە شێوەی وێنێک لۆمان کۆپی دەکات ئەگەر paste ی بکەین تەماشا بکەن ئەوە ئێستا فۆنت نییە نووسراو نییە وەکوانە بتوان دەستکاری بکەن کە کلیک لەسەر دەکەی تەماشا دەکەی ئەوە ڕسمەکە حتا دەتوانین من لێرە ئەو ڕسمە paste ی کەین ناو خەزنێکی ناو کۆمپیوتەرەکەمان لەو لوقمان هەر جێگە حەزمانی بەکاربین ئەگەر تەماشا بکەن کلیکی ڕاست لەسەر دەکەین دەتوانین save as picture لێدەین دێس ناو کۆمپیوتەرەکەمان بە ناوکی لەسەر بنووسین ناوەکمان لۆ دانا دەتوان لێرە بە فۆرمە هەر فۆرمەتێک حەزمان لێبی لۆی دابنین لۆ نمونە فۆرمەتی JPEG دادنین save ی دەکەین تەماشا دەکەین لێرە بە شێوەیەکی ڕسم وێنە لۆمان خەزن دەکات هەر وەکو خۆی بەبێ هیچ دەستکاریەک ئەوەش لا دەبین با بچین بەشەکەی دیکە باسکەین دیسان دێن ئێرە کۆپی دەکەین کلیکی ڕاست کۆپی ئەگەر تەماشا بکەن لێرە بەشەکەی ئەخیری نووسرای keep text only تی keep text only تەنها تێکسەکەمان لە کۆپی دەکە هیچ حەقی بە ستایل و جۆری فۆنت و ڕنگ و شتەکانی دیکەی نییە تەنها و تەنها تێکستەکەمان لۆ کۆپی دەکا paste ی دەکەین تەماشا دەکەین تەنها تێکستەکەمان لۆ کۆپی دەکا هیچ پەیوەندی بە شتەکانی دیکەوە نییە بە ڕنگ و ستایلەکەی نییە ئەوەش وردەکاریەکانی بەشی copy paste بوو بەشی paste بوو کە بە وردە باسمان کرد هیوادارم بە باشی لەو بەشە تێگەشت بین با بچین سەر بەشی format painter بەشێکێک کە زۆر بەکارتان دێ بەشی format painter هەندە جار هەیە لەناو بەنامی Word دەبینین جۆرە ستایلێک هەیە وەکو جۆری font size ڕەنگ ئەو شتانە زۆر پێمان باشە و دەمان لە بەشەکان دیکە بەکاربین لۆ نمونە ئەگەر تەماشا بکەن لێرە ئەو وشەی subscribe بکەن subscribe بکەن ئەگەر بین بە جوانی تەماشێرە بکەن فۆنتەکەی جۆری نووسرای NRT bold ە ئەگەر تەماشا بکەن جۆرەکەی NRT bold ە سایزی 26ە ڕەنگەکەشی ڕەنگی سوورە جابێ ئێمە با لێرە لە با italic یش بکەین مایلیش بکەین بە شتەکە وازحتر بی تەماشا بکەن italic ە فۆنتەکەی NRT bold ە سایزی 26ە ڕەنگی بە ڕەنگی سوورە دەمانەوێ لە خوارەوە لە هەر جێیە کە حەزمان لێیە بەشێک لە نووسینەکەمان بە هەمان ستایل بنووسین لۆ نمونە دەمانوێت لێرە ئەو بەشە بە هەمان ستایلی subscribe بکەم بووی پێویست ناکەمە بین لێرە دیسان برین ئەوە فۆنتەکەی NRT bold بوو لێرە فۆنتی هەڵبژێرین و سایز دەستکاری بکەین و پێویست بە شتانە ناکە ڕێگایکە زۆر ئاسان هەیە پێی دەرن format painter ئەگەر تەماشا بکەن format painter لێرە لە بەشی خۆی لە بەشی clipboard هەیە بە حازری هەیە ئەگەر تەماشا بکەن لە تەنیشتی ڕسمی فلچەیەک هەیە brush ێک هەیە بەو نیشانە دیاری کراوە لەنە بەنامی Word لە بەشی clipboard گوتمان حەزمان لێ بەشێک لێرە ستایلەکەی وەکو ئەو subscribe بکەم بێ دێن چ دەکەین لێرە کلیکێک لەسەر ئەو بەشە دەکەن کە دەمانەوێت sample ەکەی لێ وەرگین نمونەکەی لێ وەرگین یەک کلیک تەنها لەسەر خودی تێکسەکە دەکەین پێویست بە هیچ دیکە ناکە دەمانەوێت ستایلی وشەی subscribe وەرگین بە ئاسانترین شێوە کلیک لەسەر subscribe دەکەین لێرە لە menu ی home لە بەشی clipboard یەکجار کلیک لەسەر format painter دەکەین کە کلیکمان کرد ئەگەر تەماشا بکەن لە تەنیشتی ماوسەکەمان نیشانەیەکی brush ێک یان فرچەیەک زیاد بووتەوە بە معنای ئەوەیە کە لێرە ئەمە وا کار بە بە format painter دەکەین ئەگەر کلیک لەسەر هەر وشەیەک بکەن لۆ نمونە وشەی زانست بکەین تەماشا دەکەی وشەی زانستی یەکسەر ستایلی subscribe بکەن وەرگرت یەکسەر هەمان ستایلی وەرگرت کە دەرم ستایل ستایل هەمان فۆنت و هەمان سایز و هەمووان شتەکان کە لەوێ هەیە لێرەش وەردەگرێت ئەوە format painter ە بەڵام هەندێک کات پێویست دەکا ئێمە ئەو ستایلە لە چەند جێگایەک بەکاربین ئەگەر بمان لە چەند جێگایەک بەکاری بینین ئەگەر تەماشا بکە ئەمە تەنها توانین یەک جار کلیک بکەن ئەگەر ئێستا کلیک لەسەر ئەو وشەی ئادا بکەم ئەوە هەمان ستایل وەرناگرێت یان تەنها یەک جار بەکاردێت ئەو دەبی دیسان بچم کلیک لەسەر format painter بکەم و لێرەش دیسان بەکاربین بەڵام ئەگەر بمان لە چەند جێگایەک بەکاری بینین بەبێ هەموو جار بچین کلیک لەسەر format painter بکەین ئەو کاتێکی دێنە بابرەی ئێستاما هەر کلی لەسەر subscribe یان بابر کلی لەسەر ئاسۆی زانکۆ دەکەین لەسەر ئاسۆ دەکەین کە دێنە سەر format painter لۆی بتوانین ئەو ستایلەت لە چەند جێگایەک بەکاربین هەموو جارێنین کلیک لەسەر format painter بکەین لێرە لە جیاتی کلیکردن دوو جار کلیک دەکەین double click لەسەر format painter دەکەین double click کە double click مان کرد ئەگەر تەماشا بکەن لێرە دیسان ڕسمی brush ەکە هاتە تەنیشتی ماوسەکەمان زۆر بە وازحی دیارە ئەو نیشانەی ئەوەیە کە ما format painter بەکاردێنین کلیک لەسەر هەر وشێک بکەی هەمان ستایلی وەردەگری کە sample مان لێ وەرگتووە بەڵام ئەو جارە چکە double click مان لەسەر format painter کرد format painter ەکەمان تەنها لە یەک جار بەکار نایە هەر چەند جارەکە کلیک بکەیت بە هەمان ئەندازە دەتوانین بەکاری بینین ئەگەر بمان ئێستا ئەو format painter ە ڕاگرین یەک جار کلیک لەسەر format painter ەکە دەکەین و ئەوە ڕاجە ڕسمی فلچەکە لە تەنیشتی ماوسەکەمان نەما بەڵام ئەگەر بمانە زیاتر لە یەک وشە بە هەمان ستایل بەکاربینیت لۆ نمونە دەمێ ئەو ڕستەی ئێرە هەمووی ببتە ئەو ستایلە کە کلیکمان کرد و format painter مان format painter مان هەڵبژارد لێرە کلیکێک دەکەین و بە ماوس ڕای دەششین هەمووی select دەکەین ئەو جەواز لێ دێن دەبینی ئەو بەشە هەموو ئەو ستایلە وەردرێت کەواتە بە کلیکردن تەنها یەک وشە وا لێ دێ هەمان ستایلەکان وەردەگرێت بەڵام ئەگەر هەموو هەر بەشێک هەر چەند بەشێک select بکەی هەموو ئەو بەشانە کە select مان کردیە هەمان ستایلەکە وەردەگرن. ئەوە بەشی format painter بوو با بچین بەشەکەی دیکە کە لە ناو clipboard هەیە بەشی clipboard خودی clipboard باس دەکەین. با بچین سەر بەشی clipboard ەوە باسی بکەین لێرە لە menu ی home لە menu ی home ئەگەر تەماشا بکەن نووسراوە بەشی clipboard مەجموعەی clipboard لە مەجموعەی clipboard لەو تەنیشتە clipboard سەهمەشی بچووک هەیە دەتوانین کلیکی لەسەر بکەین کە کلیکی لەسەر دەکەی کە کلیک لەسەر دەکەی ئەو لای چەپەی لاپەڕەمان لۆ دەبتەوە کە بەشی clipboard ە هەر شتێک کە ئێمە لەناو بەرنامەکەمان کۆپی بکەین لێرە دەیبین واتە clipboard زاکیرەی بەرنامەکەمانە clipboard زاکیرەی بەرنامەکەمانە ئەگەر تەماشا ئێرە بکەن نووسرا subscribe بکەن چونکە ئەمە جارێک subscribe بکەم من کۆپی کرد لێرە زانست کۆپی دەکەن کە هەر کۆپی دەکەم یەکسەر لێرە ئیزافە دەکرێ خوێندن کۆپی دەکەم لێرە ئیزافە دەکرێت comment کۆپی دەکەم لێرە ئیزافە دەکرێت هەروە دەتوانم ڕستێک کۆپی بکەم ئەو ڕستێک کامل دێتە ئێرە دەتوانم پەراگرافە کۆپی بکەم ئەو پەراگرافە کامل دێتە ئێرە ئەگەر یەک لاپەرش کۆپی بکەم ئەو لاپەرە کامل دێتە ناو clipboard clipboard زاکیرەی بەرنامەکەمانە هەشتا کۆپی دەکەی لێرە خەزن دەکرێت بەڵام دەتوانین چی ئیسفادێک لەو clipboard ە بکەین ئەوە گرنگە لۆ نمونە دەمانەوێت لێرە subscribe بکەن تەماشا clipboard دەکەین دەبینی لێرە هەندێک لەو شتانە دەمانەوێت دووبارە کۆپی بکەین پێویست ناکە بچین لە ناو چەند لاپەڕێک هەر بە دوای بگەڕێن و بزانام لە شێمان نووسی بوو دووبارە بین لێرە کۆپی بکەین دەتوان لێرە لۆ نمونامە دەمانەوێت comment کۆپی بکەین لێرە نووسای subscribe بکەن دەمانێت ئەو comment ە لێرە بنووسین کە یەک جار کلیکی لەسەر بکەی comment ەکە خۆی دێتە ئێرە تەنها بە یەک جار کلیککردن یان دەتوان لە تەنیشتی تەماشا بکە ئەو سەهمە دەکەی و نووسرای paste paste ەکەی لە دێت دێتێ بەڵام paste بۆ سەهم و paste ە ناکە هەر لەسەر خودی وشەکە یەک جار کلیک دەکەی یان ئەو بەشە کلیک دەکەی بۆ شکلە دێتە ئێرە ئەگەر بێت و ئەو paste all ە لێ بدەی هەرچی لێرە هەیە لە ناو بەشی clipboard مان هەیە هەمووی پێکەوە paste دەکرێت هەر هەمووی پێکەوە paste دەکرێت بە بگەرێنە پاشەوە بەڵام clear all چییە؟ clear all هەموو شتانە لێرە لادەبا یان بە باسی delete بکەم ئەو حەزما حەز ناکەین ئەو شتە لە ناو ئەو بەشە لە ناو clipboard بمینێ زۆر قەرەبارەکە لۆ نمونە delete لێ دەدەی یان حەزمان لێ هەر هەمووی نەمینێ توانی clear all لێ بدەی بەشی clipboard مان بە تابوو هیچ لە ناو نەما ئەوە بوو بابەتی کۆپیکردن، cut کردن، format painter، هەروەها clipboard کە ئەو سێ بەشە یەکەم مەجموعەیەکن لە بەشی clipboard. هیوادارم سوودتان لێ وەرگرتبی، ئەگەر ئەو ڤیدیۆتان پێ باش بوو سوودتان لێ وەرگرت share ی کەن لۆ هاورێکانتان با ئەوان سوودی لێ وەرگرن، هەروەها کەنالەکەمان subscribe بکەن و لایک و comment لەبیر مەکەن. زۆر سوپاس لۆ هاوکاریتان، زۆر سوپاس کە لەگەلمان بوون. بە هیوا سەرکەوتن لۆ هەمووتان.